لم دمی ویروسی کرونا بردوام لبلابونوا بسران سری زور بی جهاندا زور کس کوتونه تدل راوکیو راک راکی کرینی شتومک لبازار کندا تا بشی خوراکی ماوی مانویان لمالکانیان بکات پاس داش خوراکی کی بناو بانگا کداواکاری زوری لسرو کرگکانی دروس کردنی لإيطاليا لدر انجامی او هویوا بره مکانیان زیاد کردوا ایتالیا کان لوتاین ویمانی سیوا لمالکانیان خوان کرانتین کردوا چونکه پاستا خوراکی کی گرینگ لمبقی ایتالیا کان دا هر بویا داواکاری لسر کرینی بهوی پتای ویروسی کرونا و زور بوا پاستام کریوه تا لگال پاقلمانی دا دروستی بکم زوری گورو بچوکم کریوه بجوری قباره پاقلمانی اکی لگالی تیکلکم هروها پاستای کرتو درست باگیتی رگاتونی پینی زورکانی پاستا کل ایتالیا اما نوید او بازاره شهری کمپو باسو لباشوری هرینی مولیسی لیکم هفته مانیسی دا پاستای تیان ما بود زیاد بونی فروشتنی پاستا من بدی کرد. به طیبت پاستای جوری اسمالینا به نزیکی دخال. اما مجه لبرانبر کم بونوی فروشتنی تیگ رایشتکانی تر لبازار دادید. لمدمی کریاران جختیان کردو تسر کرینی کرسا گرینگکانی وگ خوراکی لقوتون راو هیلکو شیرو خمرو کرسکانی خوینی و پاکروا. لو ساکو تاقکانی بازار کبر دوام پاستا پردکرینو تا دست کریارکان بکوید. La nostra capacità produttiva برهمی پاستای وشکمان لە 24 کاتژ مردا دەگاتە 4100 تن لە ماوەی مانگونیوەکدا لەو دەمەی قەیرانی پەتای کۆرۆنا کاریگەری لەسەر جیان بووە لە سەدا هەفتا بەرهەمەکانمان سەرف بوون لە دۆخێکی ئاسایدا تەنها 500 تن پاستا لە 24 کاتژ مردا ڕەوانەکەین بەڵام لێستادا ڕۆژانە 800 تن بەڵام کۆمپانیای لامۆلیسانا چوارهەمین گەورەترین بەرهەمهێنەری پاستا لە ئیتالیا زیابونی داواکاری لەسەر کرینی پاستا تا ڕادەیەک بۆتە هۆی خاڵی بوونی مەخزەنەکانیان هەر بۆیە هەوڵێکی لە ڕادەبەدەریانداوە بەرهەمەکانیان زیابکەن البەتە داواکاریەکان لەسەر کرینی پاستا نەک بەتەنها لە ئیتالیا زیادی کردووە بەڵکو لە شوێنەکانی تری جیهانیشدا لەوەتەی ڤایرۆسی کۆرۆنا دەستی بە بڵاوبوونەوە کردووە لەو کاتەی ڤایرۆسەکە بەرەبەرە بە تێکرای لە وڵاتەکەماندا بڵاو بووە ئێمە کارەکانی ڕۆژانەمان بۆ ڕەوانەکردنی بەرهەمەکانمان بە لە سەدا 20 زیادی کرد کە وڵاتەکە کەرەنتینەکرا بە لە سەدا 60 مان زیاد کرد بەراورد بە هەمان کات لە ساڵی پاردا لەم دەمەی ڤایرۆسی کۆرۆنا بە هەموو جیهاندا بڵاو بوویەوە بە هەمان شێوە بەرهەمەکانمان بۆ دەرەوە بۆ ئەمریکا ژاپۆن و ئەمریکای باشوور زیاد کردووە کە بەشێک لە بەرهەمەکانیان بۆ ڕەوانەکەین وەک بژارەیەکیش بۆ دەرەقەتی داواکاری زۆر لەسەر کرینی پاستا لە سەرانسەری جیهاندا کۆمپانیاکە هێندێک گۆڕانکاری لە جۆری بەرهەمەکانی پاستایی کردووە داواکاری لەسەر بەرهەمەکانمان بە سێ هێندە زیادی کردووە شیانی جێبەجێکردنی داواکاری کریارەکانمان بە هەمان شێوەی چەند مانگی ڕابردوو نیە ناچار بوون ڕێژەی سیستەمەکەمان دەستکاری بکەین لە ڕاستیدا جۆرەکانی پاستامان کەم کردێتەوە لە 60 جۆرەوە بۆ کەمێک لە 10 زیاتر واتە جۆرەکانمان سنووردارە بەهۆی کێشەکانی ڕووبەڕوومان بۆتەوە لە دەرەنجامی زۆری داواکاری لەسەر بەرهەمەکانمان و هەروەها کێشەی گواستنەوەیان لەم دەمی کەموکوڕی لە بەرهەمەکانی پاستاژ لە نزیک شاری کامپۆ باسۆوە لەو شوێنەی کۆمپانیاکەی لێ نەماوە خێزانە ئیتالیەکان لەم کاتانەی لە ماڵەکانیان نایەنە دەرەوە بەردەوام لە ڕێی کامیرەکانی ئامێرەکانیانەوە ساتەکانی ژیانیان بۆ خۆشەویستی و خۆشییەوە بە تایبەتی لە کاتی خواردنی پاستا لەگەڵ یەکتر بەسەر دەبن